بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بە ناوی گەلی کوردستان دانیشتنی ژمارە 8ی ئاسایی خولی پاییزەی ساڵی دووەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەست پێەکەین. سەرەتاش بە گەرمی بەخێرهێنانی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران، جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران، تیمی یاوەریانەکەین و داوا لە بەڕێز سکرتێری پەرلەمانەکەم کە پوختەی کۆنووسی کۆبوونەوەی پێشوو لەگەڵ بەرنامەی کار بخوێنێتەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەرنامەی کار. بەپێی حوکمی مادەی 5 و بڕگەکانی یەکەم و دووەم و سێیەم لە مادەی 16، بڕگەی سێیەم لە مادەی 18 و بڕگەکانی یەکەم و دووەم و سێیەم و چوارەم و پێنجەم لە مادەی 20، مادەکانی 47 و 48 و 52 و 54 و 55 و 56 و 57 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، دەستەی سەرۆکایەتی پەرلەمان بریاریدا بەرنامەی کاری دانیشتنی ژمارە 8ی ئاسایی خولی پاییزەی ساڵی دووەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاتژمێر 10ی پێشنیوەڕۆ ڕۆژی دووشەممە ڕێکەوتی 5/10/2020 بەم شێوەیە بێت. لەسەر داوای بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران خستنە ڕوو گفتگۆکردن بۆ ئەم بابەتانەی خوارەوە بە ئامادەبوونی بەڕێزان سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیری دارایی و ئابووری حکوومەتی هەرێمی کوردستان بەپێی حوکمی مادەی بڕگەی دووەم لە مادەی 66 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. 1. هەنگاوەکانی جێبەجێکردنی پرۆسەی چاکسازی لە کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان، بە تایبەتی هەنگاوەکانی جێبەجێکردنی یاسای چاکسازی لە مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکان و خانەنشین لە هەرێمی کوردستان ژمارە 2ی ساڵی 2020. 2. بارودۆخی دارایی هەرێمی کوردستان و دابەشکردنی مووچە. 3. دانوستاندنەکان لەگەڵ حکوومەتی عێراقی فیدرال. 4. بارودۆخی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم. 5. لێکەوتەکان و هەنگاوەکانی بەرەنگاربوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا. پوختەی دانیشتنی ژمارە 7ی ئاسایی بەپێی حوکمی بڕگەی دووەمی مادەی 20 و 52 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، پوختەی دانیشتنی ژمارە 7ی ئاسایی خولی پاییزەی ساڵی دووەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاتژمێر 2ی پاش نیوەڕۆ ڕۆژی سێشەممە ڕێکەوتی 29/9/2020 بەم شێوەیە خوارەوە بوو. 1. دەستپێکردنی دانیشتن لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. 2. خوێندنەوەی بەرنامەی کار و پوختەی دانیشتن و ناوی ئەندامانی ئامادە نەبوو بە مۆڵەت و بێمۆڵەت لەلایەن بەڕێز سکرتێری پەرلەمان. 3. دەستپێکردنی بڕگەکانی بەرنامەی کار لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. 4. دەنگدان لەسەر پرۆژە یاسای لە ئەستۆکردنی فەرمانبەران لە هەرێمی کوردستان. 5. کۆتایی هاتنی دانیشتن لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. زۆر سپاس. بەڵێ، زۆر سپاس. بەڕێزان ئەندامانی پەرلەمان، دەست بە جێبەجێکردنی بەرنامەی کارەکەین. بۆ مەبەستەش داوا لە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیرانەکەین کە راپۆرتەکەی بخاتە ڕوو. فەرموون. بە ناوی خوای گەورە و میهرەبان. سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی دەستەی سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانتارانی بەڕێز، خۆم بە بەختەوەر دەزانم ئەمڕۆ هاتوومەتە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی چەند تەوەر و بابەتێکی گرنگ و جێی بایەخی ئێوە و ڕای گشتی کوردستان بخەمە ڕوو. بێگومان پەرلەمانی کوردستان وەک دەزگایەکی گرنگی یاسایی و دامەزراوەیەکی باڵای دەستووری هەمیشە جێگەی بایەخ و ڕێز و پێزانینی ئێمە بووە. لە دوای سوێند خواردنمان لە بەردەم پەرلەمان و لە ماوەی دوای دەست بەکاربوونی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان، پەیوەندی و هەماهەنگی بەهێز و پتەو و تەواوکەرمان لەگەڵ هەموو دەسەڵاتەکانی دیکەی هەرێم و لە نێوانیشیاندا لەگەڵ پەرلەمانی کوردستان هەبووە کە کاریگەری ئەرێنی هەبووە لەسەر جێبەجێکردنی باشتری کارنامەی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان. ئێمە هەر لە سەرەتاوە و لە کارنامەی کابینەی نۆیەمدا ئاماژەمان بە ڕۆڵی گرنگی پەرلەمان کردووە بۆ بەدواداچوونی کارەکانی حکوومەت و هەماهەنگی و هاوسەنگی و بەرپرسیارەتی هاوبەش. لەم ڕووەشەوە لە کابینەی نۆیەمدا بە بەراورد لەگەڵ هەموو خولەکانی پێشووی پەرلەمان، ئێمە زۆرترین ژمارەی وەزیر و بەرپرسانی حکوومی هەرێممان ناردووتە دانیشتنەکانی پەرلەمان و کۆبوونەوەی لێژنەکانی پەرلەمان. لەسەر بنەمای شەفافیەت بە ئەرکی خۆمان زانیوە ڕاستیەکان بە خەڵکی خۆمان بڵێین و دوور لە هەموو مزایەدەکردنێک لە پرۆسەی چاکسازی بەردەوام بین. بۆ ئاگاداری ئێوەی بەڕێزیش ئەنجومەنی وەزیران بەم نزیکانە ڕاپۆرتێکی تایبەت بە گشت وردەکارییەکانی جێبەجێکردنی یاسای چاکسازی ڕەوانەی پەرلەمانی کوردستان دەکات. پەرلەمانتارانی بەڕێز، ئەمڕۆ خۆشحاڵم لێرەدا ڕوونکردنەوە و وردەکاری پێویستتان لەبارەی چەند دۆسیەیەکی ماوەی کارکردنمان وەک سەرۆکی وەزیرانی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان پێشکەش بکەم، لەوانە پرۆسەی چاکسازی و هەنگاوەکانی جێبەجێکردنی یاسای چاکسازی، دۆخی دارایی و تەندروستی و دۆخی دارایی و تەندروستی ئێستای هەرێمی کوردستان و ڕێڕەوی پرۆسەی گفتوگۆ و دانوستان لەگەڵ حکوومەتی فیدرالی لە بەغدا. بەر لەوەی بچمە سەر وردەکارییەکانی ئەم دۆسیانە، بە پێویستی دەزانم ئاماژە بەوە بدەم کە لە ماوەی یەک ساڵی دەستبەکاربوونی کابینە نۆیەمدا، هەرێمی کوردستان و عێراق و جیهان دووچاری چەند قەیرانێکی سەختی تەندروستی و ئابووری بوونەتەوە. بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و لێکەوتە نێگەتیڤەکانی و بەتایبەتی دابەزینی نرخی نەوت لە بازەرەکانی جیهاندا، هەروەها دواکەوتنی خەرجکردنی بەشە بودجەی هەرێم لەلایەن حکومەتی فیدرالییەوە کاریگەری نەرێنی لەسەر هەموو بوارەکانی ژیاندا دروست کردووە. ئەم قەیرانانە کێشە و گرفت و تەحەدای گەورەی نەک هەر بۆ ئێمە بەڵکو بۆ وڵاتانی زلهێزی خاوەن ئابووری و پێشەسازی گەورەی جیهانیش دروست کردووە و سیستمی دارایی و ئابووری ئەو وڵاتانەی ڕووبەڕووی داڕمان و زیانی گەورە و بێوێنە کردۆتەوە. سەرەڕای هەموو ئەو قەیرانانەش بەڵام ئێمە هەرگیز لە کارکردن و پێشکەشکردنی پرۆژە خزمەتگوزاری و ستراتیجییەکان نەوەستاوین و بە پێی توانای دارایی بەردەست بەردەوام بووین کە دواتر ئاماژە بە هەندێکیان دەدەین. بەڕێزان، لە ڕێوڕەسمی سوێندخواردنمان لە بەردەم ئێوەدا لە گوتارێکدا ئاماژەم بەوە دا کە ئەرکێکی سەختمان لە ئەستۆ گرتووە و چاوەڕوانی زۆریش لەم کابینە دەکرێت و هەوڵ دەدەین لە ئاست ئەم چاوەڕوانیەدا بین، بەڵام لە هەمان کاتدا گوتم دەبێ واقعی بین و کۆسپ و کێشە و گرفتە کەلەکەبووەکانمان لەبەرچاو بێت، چونکە تێپەڕاندنی ئەم کۆسپ و تەگەرانە کاتیان دەوێت. بۆیە پێویستە لەم چوارچێوەیەدا و لەبەرچاوگرتنی ئەو قەیران و دۆخە تەندروستی و داراییە سەختەی هاتە پێش، هەڵسەنگاندن بۆ کار و ئەدای حکومەتی هەرێمی کوردستان بکرێت. لێرەدا دێمە سەر باسکردنی ئەم دۆسیانەی کە مەبەستی کۆبوونەوەی ئەمڕۆمانن. تەوەری یەکەم، پرۆسەی چاکسازی. وەک ئاگادارن چاکسازی بەشێکی گرنگی کارنامەی کابینەی نۆیەمە و هەر لە سەرەتاوە زۆربەی زۆر بە جددی کارمان لەسەر کردووە، بەڵام بێگومان چاکسازی پرۆسەیەکی بەردەوامە و بە شەو و ڕۆژێک تەواو ناکرێت و هەموو کەرتەکانیش دەگرێتەوە. ئێمە لەسەر چەند ئاستێکی جیاواز دەستمان بە ئەنجامدانی چاکسازی کردووە کە دەکرێ بۆ دوو بەشی سەرەکی دابەشی بکەین، چاکسازی دارایی و چاکسازی کارگێڕی. یەکەم، چاکسازی دارایی. چاکسازی داراییش هەر هەردوو بواری داهات و خەرجیەکان دەگرێتەوە بەم شێوەی خوارەوە. چاکسازی لە بواری داهات. ئەمەش سێکتەرەکانی باج و گومرک و دەروازە سنووریەکان دەگرێتەوە کە بەم شێوەیە بە وردی ئاماژە بە گرنگترین ئەو هەنگاوانە دەکەین کە لەم بوارانەدا ئەنجام دراون. چاکسازی لە بواری باج. پشتبەست بە بڕگەی هەشتەم لە هێڵە گشتیەکانی بەرنامەی کاری کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان تایبەت بە چاکسازی کە تیایدا هاتووە، هەشتەم، چاکسازی لە سیستەمی باج دەکەین و دەبێ دادپەروەری لە وەرگرتنی باج جێگیر ببێت و هەموو ڕێکارێکی یاسایی و کارگێڕی دەگرینە بەر بۆ ڕێگەگرتن لە خۆدزینەوە لە باج و میکانیزم و پێوەری تازە دەگرینە بەر بۆ سەپاندنی باج. لەسەر ئەم بنەمایە لێژنەیەکی باڵا پێکهێنرا بۆ پێداچوونەوە بە بواری باج لە هەرێمی کوردستان، ئەنجومەنی وەزیران سەرجەم ڕاسپاردەکانی لێژنەکەی بە بڕیاری ژمارە 64 پەسەند کرد و ئێستا کەوتووتە بواری جێبەجێکردنەوە، بە تایبەتی لە دانانی باج لەسەر پەیوەندی و گەیاندن و باج لەسەر پرۆژەکانی وەبەرهێنان. باجدان لەسەر کۆمپانیاکانی پەیوەندی و گەیاندندا. یەک، لە چوارچێوەی دانانی باج لە بواری پەیوەندی و گەیاندندا وەک مۆبایل و ئینتەرنێت، کۆمپانیاکانی گەیاندن لە هەرێمی کوردستان پابەند کراون بە پێداویستی ئەو شایستە دارایانەی کە لە ئەستۆیانە وەک بەشی حکوومەتی هەرێمی کوردستان بە پێی گرێبەستی هاوبەش بە پێی گرێبەستی هاوبەشی حکوومەت و ئەو کۆمپانیانە یان ئەو بڕە پارانەی وەک باج یان ڕەسم یان سزای دواکەوتن لەسەریان کەڵەکە بووە. دوو. ڕاسپاردنی وەزارەتی گواستنەوە گەیاندن و دابینکردنی بەشی هەرێمی کوردستان لە باجی فرۆشتنی سەر کارتی مۆبایل بە پێی ڕێژەی فرۆشتنی کار لە هەرێمی کوردستان کە ڕێژەی بەشداربووان و فرۆشتنی کۆمپانیاکانی کوڕەک و ئاسیاسێل و زەینی عێراق. لە هەرێمی کوردستان زۆرە و بە هۆی ئەوەی ئەم باجە لەلایەن هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە دەدرێت، بۆیە پێویستە بۆ بەرژەوەندی و خزمەتی هاوڵاتیانی هەرێم خەرج بکرێتەوە. سێ. پێویستە لەسەر کۆمپانیاکانی مۆبایل کە قەرزاری باجی هاتوون لە بڕگەی سەرەوە پێداچوونەوە بە خشتەی دانەوەی قەرزەکانیان بکەن بە شێوەیەکی گونجاو و کەمکردنەوەی ئەو ماوەیە کە قسەکانیان لەسەر دابەشکراوە. چوار. پابەندکردنی کۆمپانیاکانی بواری خزمەتگوزاری ئینتەرنێت کە گرێبەستی ڕاستەوخۆیان لەگەڵ وەزارەتی گواستنەوە و گەیاندن لە حکوومەتی هەرێمی کوردستان هەیە بە پێدانی باجی پێویست بە وەزارەتی دارایی و ئابووری بە مەرجێک کاریگەری لەسەر کواڵیتی و نرخی خزمەتگوزارییەکە نەبێت. پێنج. وەزارەتی دارایی و ئابووری، بەڕێوەبەرێتی گشتی باجەکان و خانووبەرەی میری نووسراویان کردووە بۆ سەرجەم بەڕێوەبەرایەتییەکانی باجی دەرامەتی کۆمپانیاکانی هەولێر، سلێمانی و دهۆک و بەڕێوەبەرایەتی گەورە باجدەران کە پێویستە سەرجەم کۆمپانیاکانی بواری گەیاندن پێڕاگەیاندنیان بۆ بکرێت و ملکەچ بکرێن بە پێدانی باجەکانیان بە زووترین کات. تاوەکو ئێستا 49 کۆمپانی بواری گەیاندن ئاگادار کراونەتەوە لەلایەن وەزارەتی گواستنەوە گەیاندن بۆ ئەوەی پابەند بن بە شایستە دارایەکان لەگەڵ کۆمپانیای فڕۆکەوانی عێراقی و حەفت کۆمپانیا دراونەتە دادگا بۆ پابەندبوون بە پێدانی شایستە دارایەکان. شەش. جیا لەم هەنگاوانەی ئاماژەمان پێدا، کاریشمان کردووە بۆ نەهێشتنی ڕوتین و بیرۆکراسی لە دامودەزگاکانی حکوومەت و ڕاییکردنی ئیش و کار و مامەڵەی هاوڵاتیان لە فەرمانگەکانی حکوومەت بە شێوەیەکی ئاسان و خێرا، هەروەها دەست بە پێشکەشکردنی چەندین خزمەتگوزارییەکی گشتیش کراوە بە شێوەیەکی ئەلکترۆنی. ئێمە. ئەمە جیا لە بەستنەوەی دەروازە سنووری و فڕۆکەخانەکان بە سیستمی ئەلکترۆنی کە ئاسانکاری باشی کردووە لە بواری کۆکردنەوەی گومرگ و باشتربوونی quality control دا. باج لەسەر پرۆژەکانی وەبەرهێنان و گۆڕانکاری لە ڕێکار و میکانیزمی وەرگرتنی باج. یەک. ئەژمارکردنی باج لەسەر گشت پرۆژەکانی وەبەرهێنان کە مۆڵەتیان لە دەستەی وەبەرهێنان وەرگرتووە و ماوەی بەخشینەکانی باج و گومرکیان تەواو بووە لەبەر ڕۆشەنایی یاسایی وەبەرهێنانی ژمارە چوار ی ساڵی 2006 وەریان گرتبوو. دوو. ڕاسپاردنی دیوانی چاودێری دارایی لە هەرێمی کوردستان و وەزارەتی دارایی و ئابووری و وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و وەزارەتی بازرگانی و پیشەسازی بۆ پەلەکردن لە جێبەجێکردنی پەیڕەوی ژمارە سێی ساڵی 2020 تایبەت بە پیادەکردنی پێشەی چاودێری و وردبینی هەژمارەکان و پێکهێنانی ئەنجومەنی پیشەی چاودێری و وردبینی هەژمارەکان لە هەرێمی کوردستان و ڕێکارەکانی تایبەت بە پەیمانگای باڵای زانستە دارایی و ژمێرییەکان. جێبەجێکردنی ئەم پرۆژەیە ڕۆلێکی گرنگ دەبێنێت لە ڕێگەکردن لە خۆدزینەوە لە دانی باج. سێ. پابەندکردنی گەورە باجدەران لە بوارەکانی نەوت، کارگەکانی ئاسن و چیمەنتۆ، وێستگەکانی بەرهەمێنانی کارەبا و پەیوەندی و گەیاندن، بۆ پێشکەشکردنی هەر دەرفەتێکی هەر دەفتەرێکی بازرگانی و بەڵگەنامەیەک کە ڕاستی و دروستی داهاتی بەدەستهاتوو دەخاتەڕوو و وازهێنان لە خەملاندنی لە گۆترە کە ڕاست و دروستی قازانجی بەدەستهاتوو لەلایەن ڕاسپێردراو بە پێدانی باج ناخاتەڕوو. بۆ ئەم مەبەستەش ئەنجومەنی وەزیران پێڕەوی تیانووسگرتنی بازرگانی بۆ مەبەستەکانی باجی دەرامەت ژمارە دووی ساڵی 1985 لە هەرێمی کوردستانی عێراق هەموار کردووە بە پێی پەیڕەوی ژمارە یەکی ساڵی 2019. چوار. هەڵوەشانەوە و ڕاگرتنی گشت ئەو بڕیار و فەرمان و نووسراوانەی لێخۆشبوون لە باج و لە هەر سەرچاوەیەکەوە دەرچووبن ئەگەر لە دەرەوەی یاسا پەیوەنددارەکاندا درابن. گومرگ و دەروازە سنوورییەکان. بەڕێزان، سەبارەت بە گومرک و دەروازە سنوورییەکان لێرەدا دەمەوێت چەند ڕوونکردنەوەیەک بدەم. ئێمە بۆ ڕێکخستنەوە و پێداچوونەوە بە کاروبارەکانی دەروازە سنوورییەکان لێژنەیەکمان پێکهێنا لە وەزارەتی ناوخۆ و وەزارەتی پێشمەرگە بۆ کۆنترۆڵکردنی سنوورەکان. دوو. بڕیاری پێداچوونەوەمان بە گرێبەستەکانی دەروازە سنوورییەکان داوە. بە شێوەیەک ئەو خزمەتگوزاریانەی کە حکوومەت خۆی دەتوانێ ئەنجامیان بدات ئەوە لەلایەن حکوومەتەوە ئەنجام دەدرێن، بەڵام ئەو خزمەتگوزاریانەی حکوومەت ناتوانێ بیانکات لە ڕێگەی گرێبەستی شەفاف و ڕوونەوە دەدرێنە کەرتی تایبەت بە مەرجێک بۆ ماوەیەکی دیاریکراو و لە بەرژەوەندی گشتیدا بێت. سێ. یەکێک لە کێشە سەرەکیەکانی دەروازە سنوورییەکان بەداخەوە بوونی دیاردەی قاچاخچیەتییە لە هەندێک لە دەروازە سنوورییەکان و بۆ نەهێشتنی ئەم دیاردەیەش لێژنەیەکمان لە وەزارەتی ناوخۆ ئەنجومەنی ئاسایش پێکهێناوە و هیوادارین بە هاوکاری پەرلەمانی کوردستان و هەموو لایەنەکان بتوانین سنوورێک بۆ ئەم دیاردەیە و ئەو کێشەیە دابنێین. چاکسازی لە بواری ڕێکخستنەوەی زیادکردنی داهات. یەک. وەزارەتی دارایی و ئابووری. بەڕێوەبەرایەتی گشتی باجەکان و خانووبەرەی میری بە چەندین نووسراو و بڕیار، بڕیاری هەڵوەشاندنەوەی هەموو ئەو لێخۆشبووانەی داوە کە پێشتر دراون و لەگەڵ یاسا و ڕێنمایەکان ناگونجێن. هەروەها دەبێ هەموو کۆمپانیاکان تۆمار بکرێن لە بەڕێوەبەرایەتی گشتی تۆماری کۆمپانیاکان و ملکەچی پێدانی باج بن. دوو. کارمان کردووە بۆ کۆکردنەوەی زانیاری و داتا لەسەر ڕسوماتی حکومەتی هەرێمی کوردستان بە مەبەستی ڕێکخستنەوەی میکانیزمی کۆکردنەوەی ئەو لایەنانەی ڕسوماتی خزمەتگوزاری وەزارەتەکان بە شێوەی گرێبەست کۆدەکەنەوە بە جۆرێک لە خزمەتی بەرژەوەندی گشتیدا بێت و بە شێوەی ئەلکترۆنی تۆمار بکرێن لە لایەن فەرمانگەی تەکنۆلۆجیای زانیاری سەر بە ئەنجومەنی وەزیران. سێ. دەستەی وەبەرهێنان بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی شارەوانی و گەشت و گوزار دەستیان کردووە بە هەڵوەشاندنەوەی زەوی تەرخانکراو بۆ ئەو پرۆژانە بۆ ئەو پرۆژانەی وەبەرهێنان کە تا ئێستا دەست بەکار نەبوون. تا ئێستا 30 پرۆژە هەڵوەشاونەتەوە. هەروەها وەرگرتنی ڕێکاری یاسایی بەرامبەریان لەبەر ڕۆشنایی یاسای وەبەرهێنانی ژمارە چواری ساڵی 2006، پرۆسەکە لە قۆناغی جێبەجێکردندایە و بەردەوامە. هەروەها وەزارەتی شارەوانی بە هەمان شێوە دەستی بە هەڵوەشاندنەوەی تەرخانکردنی ئەو زەویانە کردووە کە بە مساتەحە دراون بەڵام دەست بە جێبەجێکردنی پرۆژەکان نەکراوە. پێنج. لێژنەی هاوبەش لە وەزارەتی شارەوانی و کشتوکاڵ و داد پێکهێنراوە بۆ تاپۆکردنی ئەو زەویانەی کە بە شێوەی کارت و بە شێوەی کارت بۆ هاوڵاتیان تەرخان کراوە وەک قەرەبووی جوتیارانی خاوەن گرێبەست دوای وردبینیکردنی دۆسیەکانیان پرۆسەکە بەردەوامە و لە قۆناغی جێبەجێکردندایە. شەش. لێژنەی هاوبەش لە وەزارەتی شارەوانی و داد و دەستەی وەبەرهێنان پێکهێنراوە بۆ تاپۆکردنی یەکەکانی نیشتەجێبوون لە پرۆژەکانی وەبەرهێنان کە بە ناوی هاوڵاتیانەوەیە. حەوت. لێژنەی هاوبەش لە وەزارەتی شارەوانی و پارێزگاکان و یەکە کارگێڕییەکان پێکهێنراوە بۆ پێداچوونەوە بە نرخی خزمەتگوزاری کۆمەڵگاکانی نیشتەجێبوون. وەک قۆناغی یەکەم زۆربەی کۆمەڵگەکانی نیشتەجێبوون پێداچوونەوەیان بۆ کراوە و نرخەکانیان کەمکراونەتەوە و بە مەبەستی کەمکردنەوەی بارگرانی لەسەر هاوڵاتیان. پرۆسەکەش بەردەوامە. هەشت. حکومەتی هەرێم دەستی کردووە بە جەردکردن و پۆلینکردنی سەرجەم مولک و ماڵی وەزارەت و دەستە و لایەنە نەبەستراوەکان بە وەزارەت و سەرجەم دامەزراوەکان لە هەرێمی کوردستان بۆ ئەوەی موڵکەکانی حکومەت وەک سەرچاوەیەک بۆ داهاتی گشتی مامەڵەیان پێوە بکرێت. نۆ. پێداچوونەوە کراوە بەو زەویە کشتوکاڵیانەی بە گرێبەست بە کرێ دراون لە ڕووی نرخ و شێوازی گرێبەست، هەروەها پۆلینکردنی سەرجەم ئەو زەویە کشتوکاڵیانەی کە زێدەڕەوییان لەسەر کراوە بۆ ئەوەی وەک سامانێکی نیشتیمانی مامەڵەیان پێوە بکرێت و ببێتە سەرچەوەیەکی دیکەی داهات بۆ حکوومەت. دە. سەبارەت بە زەوی لەسەر زەوی سەبارەت بە زێدەڕەوی لەسەر زەوی حکوومەتی کشتوکاڵی و زەوییەکانی تر لەسەر ئاستی پارێزگاکان و یەکە کارگێڕییەکان بە بەردەوامی ڕێگری دەکرێت لەسەر ئەم زێدەڕەوییانە و پرۆسەکە بەردەوامە. 11. بۆ خێراکردنی پرۆسەی وەرگرتنەوەی داهاتەکانی حکوومەت، داشکاندن کراوە بە ڕێژەی 15 لەسەد لەو پێشینیانەی حکوومەت کە لەلای هاوڵاتیانە، وەک پێشینەی خانووبەرە و پێشینەی هاوسەرگیری و قەرزی بچووک و پێشینەکانی بانکی کشتوکاڵی و پێشینەکانی پرۆژەکانی پێشەسازی گەشتیاری، بە هەمان شێوە 15 لەسەد لێخۆشبوون لە قەرزەکانی کارەبا بە هاوبەشی بۆ هاوبەشانی کارەبا کراوە بۆ ماوەیەکی دیاریکراو. 12. پێداچوونەوە بە چەندین کۆنتراکت کراوە کە لە بەرژەوەندی لایەنی دووهەم ڕێکخرابوون، بەڵام ئێستا بە پێچەوانەوە لە بەرژەوەندی گشتی و حکوومەتدا گۆڕانکارییاندا تێدا کراوە. چاکسازی لە خەرجیەکان. خەرجیەکانی مووچە و خانەنشینی و بەخشین و ئیمتیازات، یاسای ژمارە دووی ساڵی 2020. هەر لە دوای دەست بەکاربوونمان لێژنەیەکی باڵامان لەلایەن پەیوەندارەکانی ناو حکوومەت پێکهێنا بە ئامادەکردنی پڕۆژەی یاسای چاکسازی لە خانەنشینی و مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکانی دیکە لە هەرێمی کوردستان و ناردنی بۆ پەرلەمانی کوردستان کە دواجار لەلایەن ئێوەوە پەسەند کرا و لە یەکی حەفتی 2020 ەوە یاسای چاکسازی چووەتە بواری جێبەجێکردنەوە. لە ماوەی سێ مانگی پەسەندکردنیشیدا ئەم هەنگاوانەی یاسای چاکسازی لە بواری کارگێڕی و دارایی جێبەجێکراون. یەک. دەرچواندنی پەیڕەوی دامەزراندنی سندوقی خانەنشینی فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان ژمارە حەفت لە ساڵی 2020. دوو. یەکخستنی یەکەکانی ژمێریاری هێزەکانی 70 و 80 لە یەک یەکەی ژمێریاری. سێ. ئامادەکردنی پەیڕەوی ڕێکخستنەوەی پاسەوانی لەلایەن وەزارەتی ناوخۆ بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی کاروباری پێشمەرگە و ئەنجومەنی ئاسایش. چوار. وەزارەتی کاروباری پێشمەرگە دۆسیەکانی شەهیدان و کۆچکردووان و خانەنشینان بە گشت جۆرەکانی و. پەککەوتەی سەنگەر یان ئامادە کرد پەککەوتەی سەنگەریان ئامادە کردووە بۆ گواستنەوە بۆ سەر وەزارەتی دارایی و ئابووری، بەڕێوەبەرایەتی گشتی خانەنشینی و ڕێکخستنەوەیان لەسەر بنەمای دادپەروەری و شایستەبوون و بەپێی ڕێنمایە بەرکارەکان. پێنج. ڕێکخستنەوەی هەژماری خزمەت بە شێوەیەک کە گشت وەزارەت و لایەنی نەبەستراو بە وەزارەت دەستیان بە پێداچوونەوە بە دۆسیەی فەرمانبەران کردووە. شەش. پێداچوونەوە بە خانەنشینی پلە باڵاکان لە لەیەن بەڕێوەبەرایەتی گشتی خانەنشینی. حەوت. بەڕێوەبەرایەتی گشتی خانەنشینی بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پلاندانان و ڕێکخراوی UNDP و فەرمانگەی تەکنۆلۆژیای زانیاری سیستمێکی ئەلکترۆنی داناوە بە مەبەستی دروستکردنی دۆسیەی ئەلکترۆنی بۆ گشت خانەنشینکراوەکان. ئەم پرۆسەیە یارمەتیدەر دەبێت بۆ لێکجیاکردنەوەی کەسانی شایستە و ناشایستە و یەکخستنەوەی مافی خانەنشینان و پاشان بەستنەوەی سیستمی خانەنشینی بە سیستمی بایۆمەتری. هەشت. گرێدانی سەرجەم مووچە و منحە و شایستە دارایەکان بە سیستمی بایۆمەتری بۆ ئەوەی لەمەودا لەمەودوا بە پێی سیستمی بایۆمەتری گشت مووچە و منحە وەربگیرێت. یەکەم هەنگاویش بریتییە لە پێداچوونەوە بە لیستی ئەوانەی کە لە مووچە و منحەیەک زیاتر وەردەگرن لە دەرەوەی یاسا و ڕێنماکان ڕێنما بەرکارەکان. نۆ. ئەنجومەنی وەزیران پەیرەوی مەرجەکانی دامەزراندنی پلە باڵاکان لە بەڕێوەبەرایەتی گشتی و ڕاوێژکاری بەرەو سەرەوە دەرکردووە و چووەتە بواری جێبەجێکردن. دە. سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران داتای گشت بەڕێوەبەری گشتی و پلە باڵا و پارێزگار و قایمەقام و بەڕێوەبەری ناحیەی مەعەوەمی لە هەموو وەزارەتەکان دەستنیشان کردووە و پرۆژە و پرۆژە بڕیارێک ئامادە کراوە بۆ گونجاندنیان لەگەڵ یاسای چاکسازی. 11. دەست کراوە بە وەرگرتنەوەی قەرزە بازرگانی و حکومییەکان، بۆ ئەم مەبەستەش بۆ وەرگرتنەوەی قەرزە بازرگانییەکان وەزارەتی دارایی و ئابووری تاپۆی سەرجەم ماڵ و موڵکی ڕەهنکراوی قەرزارانی ئاراستەی فەرمانگەی جێبەجێکردن لە وەزارەتی داد کردووە بە مەبەستی فرۆشتنەوەی مڵکەکان بە پێی یاسا و وەرگرتنەوەی قەرزە حکومییەکان ژمارە 56 لە ساڵی 1977. هەروەها وەزارەتی داد فەرمانگەی جێبەجێکردنی داد دادی تایبەت لە پارێزگای هەولێر دامەزراندووە تایبەت بە وەرگرتنەوەی قەرزە حکومییەکان. خەرجەکانی نەوت و گاز، پێداچوونەوە بە باج و مەرج و بڕگەدارایەکانی گرێبەستەکانی بواری نەوت و غاز. یەک. دەستبەکاربوونی تیمی شارەزا بۆ ئامادەکردنی ڕاپۆرتێک لەسەر بابەتی پێداچوونەوە بە مەرجە دارایەکان و باج لە گرێبەستە نەوتیەکان لە هەرێمی کوردستان لەبەر ڕۆشنایی یاسای نەوتی گاز نەوت و گاز لە هەرێمی کوردستان ژمارە 22 ساڵی 2007 و مەرجەکانی گرێبەست لە هاوبەشکردنی بەرهەمهێنانەوەی کە پێی دەڵێن Production Sharing Agreement کە ژمارەیان 78 گرێبەستە و 41 گرێبەستیان کۆتایی پێهاتووە و 37 گرێبەستیان چالاکە و 11 گرێبەستیان چالاکن و نەوتیان لێ بەرهەم دەهێنرێت لەگەڵ یەک گرێبەستی خزمەتگوزاری بە ڕەچاوکردنی یاساکانی باج لە هەرێمی کوردستان و بەراوردکردنیان لەگەڵ مەرجە دارایەکانی ئەو گرێبەستانە و ماف و شایستە دارایەکانی هەرێمی کوردستان هاتوو کە لە گرێبەستە لەو گرێبەستانە بە ڕەچاوکردنی بەرژەوەندی گشتی و بنەمای هاوسەنگی لەم بوارە بە گوێرەی ئەو ڕێکار و میکانیزمەی لە گرێبەستەکاندا هاتوون بە ئاراستەی کەمکردنەوەی خەرجیەکانی کۆمپانیای بواری نەوت و غاز کە بە پێی ڕاپۆرتی دیلۆیت بۆ ساڵی 2019 کۆی گشتی داهاتی نەوت لە هەرێمی کوردستان بریتی بووە لە 8 ملیار و 439 ملیۆن دۆلار. لەم بڕە پارەیە 4 ملیار و 515 ملیۆن دۆلار وەک سافی داهات بۆ وەزارەتی دارایی و ئابووری ماوەتەوە و باقیەکەشی کە دەکاتە نزیکەی 4 ملیار دۆلار خەرجی کۆمپانیاکانی بواری خزمەتگوزاری نەوت و گاز بووە. بەم شێوەیە لە ساڵی 2019 ڕێژەی 47 لە سەتی داهاتی نەوت بۆ خەرجی کۆمپانیاکان بووە. دوو. پابەندکردنی سەرجەم کۆمپانیاکانی بواری خزمەتگوزاری نەوت و گاز لە هەرێمی کوردستان کە ژمارەیان 822 کۆمپانیایە بە پێدانی باجی پێویست بەپێی یاسا بەپێی یاسا بەرکارەکان و ڕاسپاردنی لایەنە پەیوەندارەکان بۆ پێداچوونەوە بە دۆسیە و کۆمپانیا خزمەتگوزاریانەی نەوت و گاز کە دەبێت ئەو کۆمپانیانە خۆیان تۆمار نەکردووە لە هەرێمی کوردستان خۆیان تۆمار بکەن لە بەڕێوەبەرایەتی تۆماری کۆمپانیاکان و لە بەڕێوەبەرایەتیەکانی باج، بە پێچەوانەوە ڕێکاری یاسایی پێویست بەرامبەریان وەردەگیرێت و چالاکیەکانیان ڕادەگیرێت. سێ. دەستەی وەبەرهێنان پێداچوونەوەی پێویستی کردووە بە دۆسیەی پرۆژەکانی وەبەرهێنان لە بوارەکانی نەوت و گاز کە مۆلەتی. دەستەیان وەرگرتووە، هەروەها جێبەجێکردنی حوکمەکانی مادەی پێنجەم لە یاسای وەبەرهێنان ژمارە چواری ساڵی 2006 تایبەت بە بەخشینەکانی باج و گومرگ کە تیایدا هاتووە دەستپێکردنی ماوەی 10 ساڵ لێبوردن لە باج لە ڕۆژی بەرهەمێنان بە کردەنی دەستپێدەکات نەک ڕۆژی وەرگرتنی مۆڵەتی وەبەرهێنان. چوار. پابەندکردنی ئەو کەسانەی کە لە بواری هاوردەکردنی سووتەمەنی بۆ ناو هەرێمی کوردستان کار دەکەن بە پێدانی باجی پێویست بە مەرجێک ئەو باجە لە داهاتی بەدەستهاتووی چالاکیەکانیان بدەن و هیچ کاریگەری نەبێت لەسەر زیادکردنی نرخی سووتەمەنی لەسەر هاوڵاتیانی بەڕێز. پێنج. سەبارەت بە سەپاندنی باج لەسەر کۆمپانیا ناوخۆیەکانی بواری نەوت و گاز، هەماهەنگی تەواو هەیە لە نێوان وەزارەتی سامانە سروشتیەکان و وەزارەتی دارایی و ئابووری، بەڕێوەبەرێتی گشتی باجەکان و خانووبەرەی میری، بە شێوەیەک کە نووسراوی هیچ کۆمپانیایەک ڕایی ناکرێت تاکو پاکانەی باجی لەگەڵدا نەبێت. هەروەها وەزارەتی سامانە سروشتیەکان وردبینی دەکات لە بری باجی خەملێنراو لەسەر کۆمپانیاکان بەرامبەر بەو کارانەی کە هەیانە لە وەزارەتە سامانە سروشتیەکان، بۆ نموونە حاڵەتی وا هەبووە پاش پێداچوونەوە بە پارەی خەملێنراو باج دە هیندە پارەکەی زیاد کردووە لەبەر ئەوەی پارەی کەم خەملێنراو بوو لە باج. سەبارەت بەو کۆمپانیا و لایەنانەی کە لە بواری هاوردەکردنی سووتەمەنی بۆ ناو هەرێمی کوردستان کار دەکەن، چ کەسی سروشتی بن یان مەعنەوی، ئەوا بە بڕی 2.25% باج دەدەن. چاکسازی لە بواری خەرجییەکانی بەکاربردن. یەک. وەزارەتی دارایی و ئابووری بە ڕێنمایی دارایی ژمارە 14 بودجەی بەکاربردنی بە نزمترین ئاست کەمکردۆتەوە، بە جۆرێک تەنیا بوارە سەرەکییەکانی خەرجی بگرێتەوە وەکو دابینکردنی دەرمان و پێداویستی پزیشکی و خواردنی نەخۆشەکان و زیندانییەکان و خانەی بەساڵاچووان و کارەبا و بوارە گرنگەکانی دیکە. دوو، لە سەرەتای مانگی حەفتی ئەمساڵ دەست بە پەیرەوی بە پەیرەوکردنی سیستمی نوێی ئۆنلاین تایبەت بە خەرجیەکانی IIS کراوە بۆ خەرجکردنی بودجەی بەکاربردن و کۆنترۆلکردنی سیستمی کڕینی پێداویستیەکان بە پێی سیستمێکی ئەلکترۆنی کە جۆر و نرخ و هۆکارەکانی کڕین و بەکارهێنانی پێداویستیەکانی تێدا ڕوونکرابێتەوە لە پێناو کەمکردنەوەی خەرجیەکان و برەودان بە شەفافیەت و کەمکردنەوەی ڕوتین. دوو، چاکسازیی کارگێڕی. سەبارەت بە چاکسازیکردن لە بواری کارگێڕیدا ئەم خاڵانە ئەنجامدراون. یەک. کردنەوەی چەندین فەرمانگەی خزمەتگوزاری بۆ نموونە نووسینگەی پاسپۆرت لە شارەکانی سۆران و زاخۆ و کۆیە، کار دەکرێت بۆ کردنەوەی نووسینگەی پاسپۆرت لە چەمچەماڵ و ئاکرێ. بێگومان کردنەوەی ئەم فەرمانگانە ئاسانکارییەکی زۆر دەکات بۆ هاوڵاتیانی نیشتەجێی ئەو شارانە و گوندانە و دێهاتەکانی دەوروبەریان. دوو. پێداچوونەوە بە هەیکەلیەتی سەرجەم وەزارەت و دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی پرۆسەی چاکسازی لە ئاستی کارگێڕیدا بە ڕەچاوکردنی پێداویستی فعلی و تایبەتمەندیەکانیان بە هەمان شێوە پێداچوونەوە و پێداچوونەوە و دابەشکردنەوەی میلاکی سەرجەم دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لەسەر ئەم بنەمانەی خوارەوە. دابەشکردنی پەیکەری ئیداری هەر وەزارەتێک و دامودەزگایەک بە سێ ئاستی سەرکردایەتی، سەرپەرشتیاری و جێبەجێکاری، هەروەها جیاکردنەوەی ئیشوکارەکانی سەرجەم وەزارەت و دامودەزگاکان بۆ دوو بەشی سەرەکی لایەنی کارگێڕی و دارایی و لایەنی پسپۆری و بچوککردنەوە و داڕشتنەوەی قەبارەی یەکەی یەکە کارگێڕییەکان بە ڕەچاوکردنی سروشتی کار و چالاکییەکانیان. چوار، گونجاندنی ناوی یەکە کارگێڕییەکان لەگەڵ سروشتی کار و چالاکییەکانیان. پێنج، هەڵوەشاندنەوەی خستن و پێکەوە لکاندنی ئەو پێکهاتە ئیداریانەی کە ئەرک و چالاکیان وەک یەکن یان وەک پێویست چالاک نەبوون لە پێناو دووبارە نەبوونەوە و بەریەک نەکەوتنی ئەرک و بەرپرسیارێتیەکانیان. هەروەها لە بواری پێداچوونەوە و دابەشکردنی میلاکی فەرمانبەرانیش دەست بە چەندین چاکسازی کراوە کە دواتر لە ڕاپۆرتێکی گشتیدا دەخرێنە ڕوو و بڵاو دەکرێنەوە. تەوەری دووهەم، بارودوخی دارایی هەرێمی کوردستان و دابەشکردنی مووچە و پلانی ڕووبەڕووبوونەوەی قەیرانی داراییە. وەک ئاگادارن لە سەرەتای ئەمساڵەوە بەهۆی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا و دابەزینی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا هەرێمی کوردستان وەک هەموو ناوچە و وڵاتانی دیکەی جیهان ڕووبەڕووی دۆخێکی سەختی ئابووری بووەتەوە. نەناردنی ئەو بەشە بودجەی کە لەلایەن حکومەتی فیدرالییەوە دەنێردرا بۆ چەند مانگێک دۆخەکەی زیاتر سەختتر کرد. ئێمە هەر زوو هەوڵماندا پلانێک بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم قەیرانە دابنێین بە ئاراستەی کەمکردنەوەی خەرجیەکان و زیادکردنی داهات. کە بەشێکە لە تەوەری چاکسازییەکان کە لە سەرەتای ئەم ڕاپۆرتە خرانەتە ڕوو. بێگومان ئەم قەیرانە داراییە زیاتر هانمان دەدات لەسەر درێژەدان بە جێبەجێکردنی پرۆسەی چاکسازی و هەوڵدان بۆ کەمکردنەوە و سنووردارکردنی کاریگەرییە نەرێنییەکانی قەیرانی دارایی لە ڕێگەی کارکردن لەسەر کارنامەی کابینەی نۆیەم بۆ هەمەجۆرکردنی سەرچاوەکانی داهات و پشتنەبەستن بە تاکە سەرچاوەیەک و گرنگیدان بە کەرتەکانی وەک کشتوکاڵ و پیشەسازی و گەشتوگوزار و پێشکەشکردنی ئاسانکاری پێویست بۆ وەبەرهێنەرانی ناوخۆ و بیانی. لە سەرەتای دروستبوونی ئەم قەیرانەدا هەموو هەوڵێکمان داوە بۆ دابینکردنی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان کە لە ماوەی دەستبەکاربوونی کابینەی نۆیەمدا توانیومانە تا ئێستا 12 مووچە دابەش بکەین و لەم ماوەیەدا تەنیا دوو مووچە دواکەوتووە ئەویش بەهۆی نەناردنی بەشە بودجەی هەرێم بۆ مانگەکانی پێنج و شەش و حەوت لەلایەن حکوومەتی فیدرالییەوە. بەهۆی کەمکردنەوەی تەمویلکردنی مووچە لەلایەن حکوومەتی فیدرالی و ئەو دۆخە سەختە ئابوورییەی کە هەموو جیهانی گرتۆتەوە بەهۆی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا و دابەزینی نرخی نەوت و قەدەغەی هاتوچۆ و دابەزینێکی زۆری ڕێژەی داهاتی ناوخۆ کە هەمووی بووە هۆی دۆخێکی نائاسایی و ئەنجومەنی وەزیران بە ناچاری بڕیاریدا بەپێی توانا و داهاتی بەردەست مووچە دابەش بکات و دوو مووچە بە تەمویلکردنی 79 لە سەتەوە بدات. ئەم دۆخە سەختە داراییە دۆخێکی نەخوازراوە و حکوومەتی هەرێم دروستی نەکردووە و تەنیا تایبەتیش نییە بە ناوچە و هەرێمی ئێمەوە، بەڵکو نیزیکەی هەموو جیهانی گرتووەتەوە، بۆیە دەبێ بە ناچاری خۆمان لەگەڵ ئەم دۆخە سەختە بگونجێنین. لە هەمان کاتدا حکوومەتی هەرێم هەموو هەوڵی خۆی داوە بۆ ئەوەی بەو داهات و توانا داراییەی لە بەردەستە و لە ڕێگەی ڕێکخستنەوەی مووچەی فەرمانبەران و کەمکردنەوەی خەرجییەکانی حکوومەت و جێبەجێکردنی یاسای چاکسازی ئەم قۆناغە سەختە تێپەڕێنین. سەبارەت بە قەرز و پابەندییە داراییەکان، لە چەند بوونەیەکی جیاوازدا ئاماژەم بەوە داوە کە حکوومەتی هەرێمی کوردستان چەندین ملیار دۆلار قەرز و پابەندی دارایی لەسەرە. بەشێکی زۆری ئەو قەرزانەش لە ئەستۆی حکوومەتی فیدراڵە. بەهۆی نەناردنی بودجەی هەرێمی کوردستان لەلایەن حکومەتەکانی پێشووی عێراق، هەر بۆیەشە بە داخەوە حکومەتی هەرێم خاوەنی هیچ یەدەگ و پاشەکەوتێکی دارایی نییە، کەواتە ئێمە تەنیا پشت بەو سەرچاوە دارایانە دەبەستین کە مانگانە دێتە بەردەستمان، ئەمەش وا دەکات لە هەر قەیرانێکی دارایی ڕووبەڕووی کێشە ببینەوە. لێرەدا دووبارە بە پێویستی دەزانم لە بابەتی قەرز و پابەندییە دارایەکان ئاماژە بە چەند خاڵێک بکەم. یەک. لە ڕوانگەی پەیڕەوکردنی شەفافیەت، حکومەتی هەرێم بڕیاری خستنەڕووی سەرجەم قەرز و پابەندییە دارایەکانی ئەستۆی هەرێمی کوردستانی دا. بۆ ئەم مەبەستەش سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران خشتەی قەرز و پابەندە دارایەکانی نارد بۆ دیوانی چاودێری دارایی لە هەرێم بە مەبەستی چاوپێداخشاندنەوە و ڕادەڕبرینی چاودێری دارایی. سەرۆکایەتی دیوانی چاودێری دارایی دەستەیەکی دارایی بۆ ئەم مەبەستە پێکهێنا و یەکەمین ڕاپۆرتی خۆی لەم بارەیەوە ئامادە کردووە. دواتر بە فەرمانێکی دیکەی سەرۆکایەتی دیوانی چاودێری دارایی، هەمان دەستە ڕاسپێردرا بە کۆکردنەوەی زانیاری و دۆکیۆمێنتی پێویست و ئامادەکردنی ڕاپۆرتی کۆتایی. پاش گەیشتنی ڕاپۆرتی کۆتایی دیوانی چاودێری دارایی، ئەنجومەنی وەزیران ڕاپۆرتێکی ورد لەسەر بڕی قەرز و پابەندییە دارایەکان دەنێرێت بۆ پەرلەمانی کوردستان. دوو، زۆربەی داتاکانی ئەم خشتەیە لەلایەن وەزارەت و لایەنە پەیوەندارەکانەوە تا ڕێکەوتی 15 ی ئەیلولی 2020 نوێکراونەتەوە لەگەڵ ڕەچاوکردنی هەندێک لە داتاکان کە مێژووەکەیان بۆ پێش ئەم ڕێکەوتە دەگەڕێتەوە. بەڕێوەبەرایەتی سێ، بەڕێوەبەرایەتی بەڕێوەبردن و هەماهەنگی قەرزی گشتی لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کاری کۆکردنەوەی زانیارییەکان و پۆلێنکردن و ڕێکخستنەوەی ئەنجامداوە. کە ئێستا قەرز و پابەندیە دارایەکانی هەرێمی کوردستان بەم شێوەیە. خشتەیەک هەیە بۆتانی باسەکەم. کۆی گشتی قەرزەکانی دەرەکی و ناوخۆ 7 ملیار و 256 ملیۆن و 283646 دۆلار کە بە دینار ئەکاتە 8 ترلیۆن و 576 ملیار و 927 ملیۆن و 269862 دینار. کۆی گشتیی پابەندییە دارایەکان، 8 ملیار و 337 ملیۆن و 989532 دۆلار، کە دەکاتە 9 ترلیۆن و 855 ملیار و 503 ملیۆن و 626824 دینار. کۆی گشتی پابەندە دارایی تایبەت بە پاشەکەوتی شایستە دارایی مووچەخۆران و خانەنشینان 8 ملیار و 966 ملیۆن و 156 هەزار و 514 دۆلار کە دەکاتە 10 ترلیۆن و 597 ملیار و 997 ملیۆن دینار. بابەتی هەردوو بانکی بازرگانی عێراقی TBI و بانکی کوردستانی نێودەوڵەتی 3 ملیار و 916 هەزار و 3 ملیار و 916 ملیۆن و 245 هەزار و 347 دۆلار کە دەکاتە 4 ترلیۆن و 629 ملیار دینار. کۆی گشتی قەرزەکان و پابەندە دارایەکانی هەرێم ئێستا 28 ملیار و 476 ملیۆن و 657 هەزار دۆلارە کە دەکاتە 33 ترلیۆن و 606 ملیار دینار. تەوەری سێیەم دۆخی تەندروستی و ڕووبەڕووبوونەوەی پەتای کۆرۆنا. ئاشکرایە حکوومەتی هەرێمی کوردستان هەر لە ڕۆژانی یەکەمی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەستی بە گرتنەبەری ڕێکارەکانی خۆپارێزی کرد. تەنانەت ئەزمموونی سەرکەوتووی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا و جێبەجێکردنی ڕێکارەکانی خۆپارێزی و ڕێنمایە تەندروستیەکان بووە مایەی ستایشی ڕێکخراوی تەندروستی جیهانی و زۆر ڕێکخراو و لایەنی دیکە. بەڵام بەداخێکی زۆرەوە خەڵکانێک لە جیاتی هاوکاریکردن و پشتیوانیکردنی هەنگاوەکانی حکوومەت بۆ پاراستنی کۆمەڵگە، هەوڵی ناشرینکردنی هەنگاو و پلانەکانی حکومەتیان دا و بابەتەکەیان بە سیاسی کرد و سەرەنجام بەداخەوە بەهۆی پابەند نەبوون بە ڕێنمایەکان ئەمڕۆ کۆرۆنا ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە و بووەتە هەڕەشەیەکی بەرچاو لەسەر تەندروستی گشتی و تا ئەمڕۆ خەڵکێکی زۆریش بەداخەوە گیانیان لەدەستداوە. لێرەدا پرسە و سەرەخۆشی خۆم لە بنەماڵە و کەسوکارەکانیان دەکەم و هیوای چاکبوونەوەش بۆ تووشبووان دەخوازم. بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی ڤایرۆسی کۆرۆنا، حکوومەتی هەرێمی کوردستان بەردەوامە لە پیادەکردنی پلانێکی تایبەت بە تەرخانکردنی بودجەی پێویست بۆ ئەم مەبەستە. لێرەدا ئاماژە بە چەند خاڵێک دەکەین کە حکوومەتی هەرێم بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا گرتوویەتیە بەر. یەک، خەرجکردنی نزیکەی 28 ملیار دینار بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە بوارەکانی خۆپارێزی و بەرەنگاربوونەوە و زوو دەستنیشانکردن و چارەسەرکردنی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنای نوێ. دوو، 159 ئامێری هەناسەی دەستکردی تایبەت بە پێشکەشکردنی خزمەتی پزیشکی بۆ نەخۆشیەکانی کۆرۆنا ئێستا لە کارکردندان و 72 لە پلاندانانن و بۆ ئەم مەبەستە و زیاتر لە 85 ڤنتلەیتەری نوێ و مۆدێرن کڕدراوە. سێ، چالاککردنی سیستمی هێڵی گەرمی 122 و ئامادەکردنی 186 تیمی وڵامدانەوەی خێرا. چوار، 40 شوێن لە نەخۆشخانە جیاکراونەتەوە و ئامادە کراون بۆ وەرگرتنی کەیسی نوێ کۆرۆنا. هەروەها دابینکردنی ئامرازەکانی خۆپارێزی PPE بۆ ستافی نەخۆشخانەکان. پێنج، ئەنجامدانی زیاتر لە 5000 تێستی ڕۆژانە بۆ دەستنیشانکردنی نەخۆشی کۆرۆنا کە تا ئێستا نزیکەی نیو ملیۆن تێست ئەنجام دراون و 28 تاقیگەی گشتی و تایبەت پشکنین ئەنجام دەدەن. شەش، زیاتر لە 3400 بتڵی پلازما وەرگیراوە بۆ پێدان بە تووشبووانی کۆرۆنا کە لە نێوان پارێزگاکان ئاڵوگۆڕ کراوە. هەر بتڵێکی پلازماش بڕی زیاتر لە 400 هەزار دینار خەرجی پێویستە. حەوت، ڕاگەیاندنی کەمپەینێکی سەرتاسەری سەبارەت بە بڵاوکردنەوە و هۆشیاری تەندروستی بۆ هاوڵاتیان و بڵاوکردنەوەی هەموو ئەو پەیام و ڕێنمایە تەندروستیانەی کە لەلایەن وەزارەتی تەندروستی و ڕێکخراوی تەندروستی جیهانیەوە پەسەند کراوە. جیا لەو پلانەی بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا دانراوە و جێبەجێ کراوە، ئەم هەنگاوانەش بۆ پێشخستن و باشترکردنی کەرتی تەندروستی ئەنجام دراوە. یەک، دانانی بەردی بناغەی نەخۆشخانەی سەد قەرەوێلەیی لە کۆمەڵگەی هێتوتێ لە قەزای ئامێدی بە بڕی 43 ملیۆن دلار. بڕی دوو، بڕی 23 ملیار دینار بۆ دابینکردن و سازدانەوەی ئامێرەکانی پزیشکی خەرج کراوە. سێ، زیاتر لە 40 ملیار دینار بۆ کڕینی دەرمان و پێداویستی شێرپەنجە و دابینکردن و سازدانەوەی ئامێرەکانی شێرپەنجە خەرج کراوە. بە پاڵپشتی سندوقی کۆمەک بۆ تووشبووانی شێرپەنجە. سێ، کەمکردنەوەی کرێی نەخۆش بە ڕێژەی 25 لەسەد لە نەخۆشخانە تایبەتەکان بۆ کەمکردنەوەی بارگرانی لەسەر شانی هاوڵاتیان لەم بارودۆخە نالەبارەدا. چوار، هەموارکردنی ڕێنمایی پێدان و نوێکردنەوەی کۆمپانیاکانی دەرمان و پێداویستی پزیشکی و تاقیگەی و ئامێری پزیشکی و ڕاگرتنی چالاکی گشت ئەو کۆمپانیانەی کە پابەند نەبوون بە ڕێنمایەکان کە ژمارەیان 33 کۆمپانیایە، هەروەها هەموارکردنی ڕێنمایەکانی پێدان و نوێکردنەوەی نەخۆشخانە و سەنتەرەکانی کەرتی تایبەت و هەموارکردنی ڕێنمایەکانی پێدانی مۆڵەتی هاوردەکردنی خوراک بە ڕێگەی زانستی. پێنج، ئامادەکردنی پڕۆژەی یاسای مافی نەخۆش بۆ خزمەتکردنی زیاتری نەخۆش و پاراستنی ماف و تایبەتیەکانی نەخۆش لە هەرێمی کوردستان. بەردەوامبوونی پرۆژەی خزمەتگوزاری و ستراتیجیەکان. وەک پێشتر ئاماژەم پێدا سەرەڕای قەیرانی دارایی و ئەو دۆخە سەختەی ڕووبەڕوومان بووەتەوە، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان بەردەوام بووە لە پێشکەشکردنی پرۆژەی خزمەتگوزاری و ئەنجامدانی پرۆژەی ستراتیجی لە چوارچێوەی کارنامەی کابینەی نۆیەم بۆ بەهێزکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان. لێرەدا بە گرنگی دەزانم هەر تەنیا بۆ نموونە ئاماژە بە هەندێک لەو پرۆژانە بکەم. یەک، کارکردن بۆ هەمەجۆرکردنی سەرچاوەکانی داهات و بەهێزکردنی ژێرخانی ئابووری. لە چوارچێوەی کارکردنمان بۆ هەموو جۆرە بۆ هەموو جۆرکردنی سەرچاوەکانی داهات و پشتنەبەستن بە تاکە سەرچاوەیەک حکوومەتی هەرێم کاری کردووە بۆ گرنگیدان بە سەرجەم کەرتەکان بە تایبەتی کشتوکاڵ و پیشەسازی. بۆ ئەم مەبەستە و لە ماوەی یەک ساڵی دەستبەکاربوونماندا دەست بە جێبەجێکردنی ئەم پلان و پڕۆژانە کراوە. یەک، دەستکردن و دروستکردنی چەند ناوچەیەکی پیشەسازی خوراک لە شارەکانی کوردستان بە هاوکاری کەرتی تایبەت لەوانە ناوچەی پیشەسازی خوراک لە دهۆک کە سەدان کارگە و کۆگای خۆراکی لەسەر دروست دەکرێت بە گوژمەی 70 ملیار دینار. دوو، کارکردن لەسەر دروستکردنی 11 ناوچەی پیشەسازی خوراکی هاوشێوە لە هەولێر و سلەیمانی و هەڵەبجە و گەرمیان، بەم نزیکانە لە هەڵەبجە بەردی بناغەی دادەندرێت. سێ، کارکردن بۆ دروستکردنی پێنج سایلۆ لە شارەکانی دهۆک، هەڵەبجە، زاخۆ، کفری و هەریر لە کە هەر سایلۆیەک خەرجیەکەی نزیکی 20 ملیار دینار. دووەم، لە بواری گرنگیدان بە کەرتی کشتوکاڵ و بەرهەمی ناوخۆ، یەک، تەرخانکردنی نزیکەی 33 ملیار دینار بۆ تەواوکردنی 12 پرۆژەی بەنداو لە هەرێم. دوو، قەدەغەکردن و دانانی باجی پێویست لەسەر بەرهەمی هاوردە بۆ پارێزگاریکردن لە بەرهەمی ناوخۆیی بۆ ئەو ڕووبەڕوو بۆ ئەو بەروبوومانەی کە خواستی بازارەکان پڕ دەکەنەوە. سێ، پرۆژەی بە بازارکردنی گەنم لە هەرێمی کوردستان بە دروستکردنی سێ کارگەی گەورە لە هەولێر، سلەیمانی و دهۆک لە بڕی 500 هەزار تۆن گەنم لە ساڵێکدا وەردەگرنەوە بۆ دروستکردنی ئاردی سپی و هەموو ئەو خوراکانەی لە گەنم بەرهەم دەهێندرێن. چوار، دانانی باج لەسەر هێلکەی هەڵهێنەر، بەم هۆیەوە 13 پرۆژەی ستراتیجی ناوخۆیی دەست بەکار بوونەتەوە و سەدان هەلی کار ڕەخسێنراوە. پێنج، دروستکردنی بۆردی باڵای پەرەپێدانی کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان. دەیان پرۆژەی تر لە بواری گرنگیدان بە کەرتی کشتوکاڵ ئەنجام دران کە دواتر لە ڕاپۆرتی گشتیدا دەخرێنە ڕوو. سێیەم، لە بواری کارەبا. لە بواری زیادکردنی بەرهەمێنانی کارەبادا لە ڕێگەی چارەسەرکردنی کێشەی یەکەکانی کارەبا و زیادکردنی بڕی گازی سروشتی و بەگەڕخستنی وێستگەی هەڵمی خەبات کە بووە هۆی ئەوەی 843 مێگاواتی کارەبا زیاد بکرێت لە ناو تۆڕەکانی هەرێم و سەرەنجام بۆ یەکەمین جار لەسەر ئاستی بەرهەمێنانی کارەبا گەیشتە 3700 مێگاوات. ئەمە جیا لەوەی کە 206 مێگاوات بە پارێزگای مووسڵ و 56 مێگاواتیش بە کەرکوک دراوە. تێکڕای پێدانی کاتژمێرەکانی کارەبا ئێستا لە هەرێمی کوردستان لە نێوان 20 تاکو 21 کاتژمێر. سەرەڕای کەمکردنەوەی خەرجیەکان و زیادکردنی داهاتی کارەبا و دابەشکردنی پێوەری زیرەک بۆ دابەشکردنی کارەبا. لە ڕووی هەموارکردنی گرێبەستەکانی کارەبا. یەک، نرخی کڕینی یەک مێگاوات کاتژمێر لە combined cycle بە پێی گرێبەست 63 دۆلار بوو کە کەم کراوەتەوە بۆ 45 دۆلار. دوو، قەرەبووی وەبەرهێنەران بە پێی گرێبەست یەک مێگاوات بۆ یەک کاتژمێر بە 32 دۆلار بوو کە کەم کراوەتەوە بۆ 16 دۆلار. سێ، گۆڕینی جووری سوتەمەنی. گۆڕینی جۆری سووتەمەنی وێستگەکان لە دیزڵ بۆ نەوتی ڕەش، بەم هەنگاوەش تێچووی یەکەی کارەبا لە 22 سەنتەوە بووەتە 7.2 سەنت. لە ڕێگەی ئەنجامدانی ئەم هەموار و ڕێکخستنەوە لە کەرتی کارەبا پارەیەکی زۆرمان بۆ حکوومەت گەڕاندۆتەوە کە ساڵانە زیاتر لە 300 ملیۆن دۆلارە. چوارەم، لە بواری ڕێگاوباندا دانانی بەردی بناغە و دروستکردنی و دروستکردن بە پرۆژەی ستراتیجی شەقامی دانانی بەردی بناغە و دەستکردن بە پرۆژەی ستراتیجی شەقامی 100 مەتری سلەیمانی کە درێژەکەی 146 کیلۆمەترە و ئەم پرۆژە گرنگە قەرەباڵغێکی زۆر لەسەر شاری سلەیمانی کەم دەکاتەوە. دوو، کارکردن لەسەر شەقامی 150 مەتری هەولێر کە درێژەکەی 70 کیلۆمەترە. ئەو بەشەی ئێستا کاری تێدا دەکرێت لە قۆناغی کۆتاییدایە و بە تەواوبوونی ئەو پرۆژە گرنگە قەرەباڵغییەکی زۆر و جەنجاڵییەکی زۆر لەسەر شاری هەولێر کەم دەکاتەوە. سێ، ڕێگای جووتسایدی هەولێر دهۆک کە بە گۆپاڵ ناسراوە درێژیەکەی 60 کیلۆمەتر دەبێت و ئەویش لە قۆناغی کۆتاییدایە. دروستکردنی ڕێگای کەلار سلەیمانی کە ڕێژەی 36 لە سەتی جێبەجێ کراوە. پێنج، یەکێک لەو پرۆژە گرنگانەی کە لە سەرەتای دەست بەکاربوونی کابینەی نوێمدا ئەنجامدراوە جێبەجێکردنی نۆژەنکردنەوەی ڕێگاوبانەکانی هەموو ناوچەکانی هەرێمی کوردستان بووە هەر لە زاخۆوە تاکو گەرمیان بە بودجەی 43 ملیار دینار کە 79 پرۆژە بوون و بۆ ماوەیەکی پێوانەیی لە ماوەی 70 ڕۆژدا تەواو کران. ئەمە جگە لە تەواوکردنی 22 پرۆژەی تری ڕێگاوبان بە بڕی زیاتر لە 110 ملیار دینار کە دواتر وردەکارییەکانی لە ڕاپۆرتێکدا دەخرێنە ڕوو. تەوەری چوارەم پرۆسەی گفتوگۆ و دانوستان لەگەڵ بەغدایە. هەر لە سەرەتای دەست بەکاربوونمان کارمان کردووە بۆ ئەوەی پەیوەندییەکی باش و بنیاتنەرمان لەگەڵ حکوومەتی فیدراڵی لە بەغدا هەبێت. لە یەکێک لە کە یەکێک لە ئەرکەکانی لە پێشینەکانی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان بووە. هەر لەم ڕوانگەیەوە یەکەمین سەردانی فەرمیمان دوای دەستبەکاربوون بۆ بەغدا بوو کە مەبەستمان نیشاندانی نیازپاکی بوو بۆ چارەسەرکردنی کێشە هەڵپەسێردراوەکان بە شێوەیەکی بنەڕەتی و گەیشتن بە چارەسەرێکی گشتگیر و هەمەلایەنە لەسەر بنەمای دەستوور. تا ئێستا گفتوگۆکانمان لەگەڵ حکوومەتی فیدراڵی بەردەوامە لەسەر ئەم دۆسیانە. یەکەم، دۆسیەی ناوچە کوردستانییەکانی دەرەوەی ئیدارەی هەرێم. کابینەی نوێمی حکوومەتی هەرێم لە یەکەم کۆبوونەوەی لەگەڵ شاندی حکوومەتی فیدراڵی لە ڕێکەوتی 25 هەفتی 2019 لە دواین 15 ڕۆژ لە دەست بەکاربوونی دەستی کردووە بە دانوستان لەسەر کێشەی ئەم ناوچانە و پرۆژە و تێڕوانین و پێشنیاری پێویستیشی بۆ چارەسەری پێشکەشی حکوومەتی فیدراڵی کردووە. دوای چەند ڕۆژێکیش لە دەست بەکاربوونی حکوومەتی هەرێمیش لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران لە 30 هەفتی 2019 بە بڕیاری ژمارە 7 لێژنەی باڵای دانوستان بۆ ئەم مەبەستە پێکهات کە پرۆژەی حکوومەتی هەرێمیش پرۆژەیەکی هەمەلایەنە و لەسەر دوو ئاست کار بۆ چارەسەرکردنی ئەم دۆسیە دەکات. ئاستی یەکەم بریتییە لە ئاساییکردنەوە و ئاساییکردنەوەی بارودۆخی سەربازی و ئیداری و ئەمنی و سیاسی و ڕێگەگرتن لە پرۆسەی تەعریبکردنی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم کە بەداخەوە تا ئێستاش بە چڕی بەردەوامە. حکوومەتی هەرێمی کوردستان ڕۆژانە لەسەر کۆی ئەو ڕەفتارانەی دژی هاوڵاتیانی ئەو ناوچانە دەکرێت لەگەڵ لایەنە پەیوەندارەکانی حکوومەتی ئیتیحادی لە پەیوەندیدایە بە مەبەستی ڕێگرتن لە سیاسەتی تەعریب. بۆ چارەسەری کێشەی گۆڕینی باری دیموگرافی ئەم ناوچانە لە سەردانەکانی شاندی حکوومەتی هەرێم بۆ بەغدا لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق و بەرپرسانی دیکەی عێراق کۆبوونەتەوە و ڕوانگەی حکوومەتی هەرێمیان بۆ چارەسەرکردنی کێشەکان پێڕاگەیاندوون. بڕیارە لە ماوەی داهاتوودا لێژنەی باڵای دانوستان تایبەت بەم دۆسیە سەردانی بەغدا بکاتەوە. ئاستی دووەم چارەسەرکردنی ئەم دۆسیە بریتییە لە جێبەجێکردنی مادەی 140 مادەی 140 دەستوور کە لە کۆبوونەوەی ڕۆژی 25 هەفتی 2019 شاندی حکوومەتی ئیتیحادی لەگەڵ حکوومەتی هەرێم کە لە هەولێر ئەنجامدرا پرۆژە و تێڕوانینی حکوومەتی هەرێم سەبارەت بە جێبەجێکردنی مادەی 140 پێشکەش بە حکوومەتی ئیتیحادی کراوە. گرنگترین بڕگەکانی پرۆژەکەش بریتین لە دروستکردنەوەی لێژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 و دەستپێکردنەوەی هەنگاوەکانی یاساییکردنەوە و قەرەبووکردنەوەی زیانلێکەوتووان. بەڵام تا ئێستا حکوومەتی فیدراڵی وەڵامی فەرمی و ئەرێنی حکوومەتی هەرێمی کوردستانی لەسەر ئەم بابەتە نەداوەتەوە.. ئەوەی جێگەی نیگەرانی قوڵی ئێمەیە بەردەوامبوونی سیاسەتی بەعەرەبکردنی ناوچە کوردستانیەکانە، کە ئێمە بە وردی چاودێری بارودۆخی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دەکەین، کە بە شێوەیەکی بەرنامە بۆ داڕێژراو گۆڕینی دیمۆگرافی ئەو ناوچانە بەردەوامە و ئەمەش دووبارەکردنەوەی هەمان سیاسەتی ڕژێمەکانی پێشووی عێراقە کە لە دژی خەڵکی ئەو ناوچانە بەکاردێت. ئەم سیاسەتە لە کاتێکدا پیادە دەکرێت کە بە پێی دەستوور نەخشەڕێگەیەک بۆ چارەسەرکردنی ئەم دۆسیە و چۆنیەتی ئاساییکردنەوەی بارودۆخی ناوچە کێشەلەسەرەکان و دیارکردنی چارەنووسیان دیاری کراوە. حکوومەتی هەرێمی کوردستان هەرگیز سیاسەتی تەعریب قبووڵ ناکات و ڕەتی دەکاتەوە، بە تایبەت گەڕاندنەوە و نیشتەجێکردنی خەڵکانێک کە دانیشتووی ڕەسەنی ئەو ناوچانە نین یان داگیرکردنەوەی گوند و ناوچە کوردستانییەکان و دەرکردنی هاوڵاتیانی کورد و تورکمان لەسەر خاکی خۆیان و داگیرکردنەوەی زەویە کشتوکاڵییەکانیان و جارێکی دیکە بەخشینی بەو کەسانەی لە ژێر سایە و بە پشتیوانی ڕژێمی پێشوو زەویەکانیان داگیرکردبوو. داوا لە حکومەتی فیدرالی دەکەین کە ڕێکاری پێویست بگرێتە بەر و ڕێگری بکات لە درێژەدان بەم جۆرە سیاسەتە و ڕێگە نەدات هێزە چەکدارەکان بۆ زوڵمکردن لە خەڵکی ئەو ناوچانە بەکاربهێنرێت، چونکە ئەم جۆرە سیاسەتە هەڕەشە لە ئاشتی کۆمەڵاتی و بەیەکەوە ژیانی ئاشتیانەی پێکهاتە و نەتەوەکانی ناوچەکە دەکات. دووەم، دۆسیەی دارایی. بە مەبەستی دەستبەکارکردنی بودجە و شایستە دارایەکانی هەرێمی کوردستان، بە مەبەستی دەستەبەرکردنی بودجە و شایستە دارایەکانی هەرێمی کوردستان و بە تایبەتی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان، حکوومەتی هەرێم هەموو هەوڵێکی خستووەتە گەڕ بۆ ئاراستەی چارەسەرکردنی ئەم کێشانە بە شێوەیەکی بنەڕەتی. کابینەی نۆیەمی حکوومەتی هەرێم لە 25 ی حەفتی 2019 یەکەم کۆبوونەوەی فەرمی لەگەڵ حکوومەتی فیدرالی ئەنجامدا و هەردوولا ڕێککەوتن لەسەر چارەسەرکردنی کێشەکان. ئەوە بوو دوای چەندین سەردانی شاندی هەرێم بۆ بەغدا و کۆبوونەوە لەگەڵ بەرپرسانی حکوومەتی فیدرالی لە یەکی دوانزدەی 2019 شاندی حکوومەتی هەرێم گەیشتە ڕێککەوتنێکی سەرەتایی لەگەڵ حکوومەتی فیدرالی و بەپێی ڕێککەوتنەکە حکوومەتی هەرێم ئامادەی خۆی دەربڕی بۆ ڕادەستکردنی بڕی 250,000 بەرمیلی نەوتی ڕۆژانە بە حکوومەتی فیدرالی، لە بەرامبەردا حکوومەتی فیدرالی شایستە دارایەکانی هەرێم دابین بکات کە مانگانە بە 900 ملیۆن دۆلار دیاری کرابوو. دواتر ئەو ڕێککەوتنە خرایە چوارچێوەی پرۆژەیاسای بودجەی ساڵی 2020 ەوە، بەڵام بەهۆی تێکچوونی بارودۆخی سیاسیی عێراق و دەستپێکردنی خۆپێشاندانەکان و بە بیانووی دەستلەکارکێشانەوەی حکوومەتەکەی بەڕێز عادل عەبدولمەهدی، ئەگەرچی لە ئەنجومەنی وەزیرانی فیدراڵ دەنگیش لەسەر پرۆژەکە درابوو، بەڵام پرۆژە یاساکە نەناردرا بۆ پەرلەمان. بێگومان ئەگەر ئەو ڕێککەوتنە لەو کاتەوە تا ئێستا جێبەجێ بکرابا، هەرێم تووشی ئەم قەیرانە داراییەی ئێستا نەدەبوو. بۆیە ئەوەی پابەندبووەکانی خۆی جێبەجێ نەکرد، حکومەتی فیدرالی بوو نەک حکومەتی هەرێمی کوردستان. بەداخەوە لە ڕێکەوتی 16 ی چواری 2020 بە بیانووی دەرنەچوونی یاسای بودجە، حکومەتی فیدرالی بەشە مووچەی فەرمانبەرانی هەرێمی بڕی کە بڕەکەی 583 ملیار دینار بوو. بۆ چارەسەرکردنی ئەم کێشەیەش حکوومەتی هەرێم شاندێکی ناردە بەغدا، بەڵام تا دەست بەکاربوونی حکوومەتەکەی بەڕێز مستەفا کازمی ئەم کێشەیە چارەسەر نەکرا. تەنیا بۆ یەک مانگیش بڕی 400 ملیار دینار ڕەوانەی هەرێم کرا. دوای دەستپێکردنەوەی دانوستان بە مەبەستی گەیشتن بە چارەسەرێکی بنەڕەتی، دوای چەندین سەردانیش بۆ بەغدا و گۆڕینەوەی 12 نامە و پێشنیار لەگەڵ حکوومەتی فیدراڵ گەیشتینە ڕێککەوتنێک، هەرچەندە ئەو شایستە دارایانەی ڕەوانەی هەرێم دەکرێت زۆر کەمترە لە شایستە یاسایەکانی هەرێم. ئێستا کە یاسای بودجەی ساڵی 2020 پەسەند نەکراوە و حکوومەتی فیدرالی کار بە یاسای کار بە یاسای ئیدارەی دارایی ژمارە شەشی ساڵی 2019 دەکات، لە چوارچێوەی ئەم یاسایەشدا ئێمە ڕازی بووین کە داهاتی غەیرە نەوتی بەپێی ئەم یاسایە مامەڵەی لەگەڵدا بکرێت. هەروەها لاڕێمان نەبووە لە ئیدارەدانی دەروازە سنوورییەکان بە هاوبەشی بەپێی ماددەی 114 ی بڕگەی یەکەم لە دەستوور و بە ئەلکترۆنیکردنی دەروازە سنوورییەکان و بەستنەوەیان بە دەروازە سنوورییەکانی دیکەی حکوومەتی فیدرالی. حکوومەتی هەرێم لاری نییە لەسەر وردبینی کردنی داهات و خەرجییەکان و ئەو قەرزانەی لە ئەستۆی حکوومەتی فیدرالە. یان ئەو بڕە پارانەی حکوومەتی فیدراڵی بانگەشەی دەکات کە لە ئەستۆی حکوومەتی هەرێمە. لە لایەن دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان بە هەماهەنگی لەگەڵ دیوانی چاودێری فیدراڵی بە پێی یاسای ئیدارەی دارایی فیدراڵی ژمارە شەشی ساڵی 2019. لە پرۆژەی یاسای بودجەی عێراق خەرجیەکانی بە زیاتر لە 148 ترلیۆن دینار خەملێنراوە، بەڵام داهاتەکەی بە 67 ترلیۆن دینار خەملێنراوە، بەمەش بودجەی فیدرالی زیاتر لە 60 لەسەد کورتهێنانی هەیە و ئەم کورتهێنانەش بەداخەوە بەشی هەرێم کەم دەکاتەوە. سێیەم، دۆسیەی نەوت. سەبارەت بە دۆسیەی نەوت، بە هۆکاری دەرنەچوونی یاسای بودجەی ساڵی 2020، حکوومەتی فیدرالی دوای ڕادەستکردنی نەوتی نەکردووە، بەڵکو باسی داهاتی نەوت دەکات و حکوومەتی هەرێم لەمەشدا پابەندی خۆی نیشانداوە بە ڕادەستکردنی داهاتی نەوت، بە مەرجێک لە بەرامبەردا حکوومەتی فیدرال شایستە دارایەکانی هەرێم دابین بکات. هەروەها حکوومەتی هەرێم ڕازی بووە لەسەر ڕادەستکردنی 250 هەزار بەرمیل نەوت بە حکوومەتی فیدرالی تاکو لە ڕێگای سۆمۆ بفرۆشرێت، ئەمەش لە پرۆژە یاسای بودجەی 2020 ئاماژەی پێکراوە. ئێستا کە ڕەشنووسی پرۆژەی بودجە ئامادەکراوە تێبینییەکانی حکوومەتی هەرێمی کوردستانمان داوەتە حکوومەتی فیدرال بە مەبەستی چارەسەرکردنی هەندێک بڕگە و مادەی پرۆژەی بودجە. سەبارەت بە پابەندبوونی بە پابەندبوون بە بڕیارەکانی ڕێکخراوی ئۆپێک پڵاس، حکوومەتی هەرێم پابەندبوونی خۆی ڕاگەیاندووە بە کەمکردنەوەی بەرهەمهێنانی نەوت، بەڵام بە پێوەرێکی دادپەروەرانە و بۆ ئەم مەبەستەش وەفدی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێکەوتی 18 ی چواری 2020 لەگەڵ حکوومەتی فیدراڵ گەیشتوونەتە ڕێککەوتنێک کە پابەندبوونی حکوومەتی هەرێم نیشان دەدات بە مەرجێک ڕێژەی کەمکردنەوە دادپەروەرانە بێت و زیان بە بارودۆخی دارایی و ئابووریی هەرێمی کوردستان نەگەیەنێت، بۆ ئەم مەبەستەش نووسراوی فەرمیمان ئاراستەی حکوومەتی فیدراڵ کردووە. سەبارەت بە دابینکردنی پێداویستیە ناوخۆیەکانی نەوتی سپی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان، حکوومەتی هەرێم پێویستی بە 260 ملیۆن لیترە. ئێمە داواشمان لە حکوومەتی بەڕێز کازمی کرد کە ئەم بڕە نەوتەمان بۆ دابین بکات. بەڵام تا ئێستا حکوومەتی فیدراڵ ئەگەرچی پێشتر ڕەزامەندیی مەبدەئی لەسەر 100 ملیۆن لیتر دەربڕیبوو، بەڵام تا ئێستا تەنیا ڕەزامەندی لەسەر 50 ملیۆن لیتر داوە. هەروەها لە بواری وزە و کارەبا و گاز لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدراڵ گفتوگۆ هەیە و لەم ڕووەوە حکوومەتی هەرێمی کوردستان ئامادەباشی نیشانداوە بۆ هەماهەنگی کارکردن سەبارەت بەم دۆسیە. ئێمە پێمان وایە پەسەندکردنی یاسای نەوت و گاز و هەموارکردنی یاساکانی وەزارەتی نەوت و کۆمپانیای نەوتی نیشتیمانی و کۆمپانیای بەبازاڕکردنی نەوت بە شێوەی بە شێوەیەک لەگەڵ دەستوور گونجاو بێت چارەسەری بەشێکی زۆری ئەو کێشانە دەکات کە پەیوەندیان بە نەوت و گازەوەیە. چوارەم، دۆسیەی هێزی پێشمەرگە. شاندی حکوومەتی هەرێمی کوردستان چەندین کۆبوونەوەی لەگەڵ حکوومەتی فیدراڵ کردووە و وەزارەتی پێشمەرگە وەزارەتی بەرگری عێراق لەسەر گرنگیی هەماهەنگی و کاری هاوبەش بۆ بەرنگاربوونەوەی تیرۆر و پڕکردنەوەی بۆشایی ئەمنی و دەستەبەرکردنی شایستەکانی پێشمەرگە لەلایەن حکوومەتی فیدراڵی لە گفتوگۆدان. سەبارەت بە هەماهەنگی ئەمنی و عەسکەری ڕێککەوتنێک کراوە لە نێوان وەزارەتی پێشمەرگە و لایەنە پەیوەندارەکانی حکوومەتی فیدرالی بۆ دروستکردنی شەش ناوەندی هاوبەشی زانیاری لە دیالا و کەرکووک و مەخموور و مووسڵ و هەولێر و بەغدا. هەروەها دەرفەتی کاری هاوبەش و ئۆپەراسیۆنی هاوبەش لە نێوان هێزی پێشمەرگە و سوپای عێراق لە ئارادایە، بەڵام تا ئێستا دەستبەکار نەبوون و بڕیارەکان نەچووەنەتە بواری جێبەجێکردنەوە و گفتوگۆکان لەم بارەیەوە بەردەوامن. سەبارەت بە مووچە و شایستە دارایەکانی هێزی پێشمەرگە، ئەگەرچی ساڵانە لە بودجەکانی عێراق بڕە بودجەیەک بۆ هێزی پێشمەرگە دادەنرێت، بەڵام بەداخەوە دواتر بە بیانووی جیاجیای ناقانوونی و بە بێ هیچ پاساوێک خەرج ناکرێت. بۆ بودجەی ساڵی 2020 لە ئەنجامی دانوستانی شاندی حکوومەتی هەرێم لە بودجەی عێراقدا هێزی پێشمەرگە وەک هێزە هاوشێوەکانی لە ناو خەرجییەکانی سیادی جێگەی بۆ کراوەتەوە. هیوادارین کە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق پەسەند بکات و ئاستەنگی بۆ دروست نەکات. ئومیدەوارم هەردوولامان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدرالی ئەو کەشە ئەرێنی و ئەو دەرفەتە لەدەست نەدەین. کە ئێستا لە ئارادایە بۆ چارەسەرکردنی سەرجەم پرس و کێشە هەڵپەسێردراوەکان بە شێوەیەکی بنەڕەتی و لەسەر بنەمای دەستوور. چونکە چارەسەرکردنی کێشەکانی نێوانمان و هەبوونی پەیوەندییەکی بنیاتنەر و هاوبەشانە لە نێوان هەرێم و حکومەتی فیدرالی فاکتەرێکی زۆر گرنگی سەقامگیری و ئارامی عێراق و ناوچەکەیە و لە بەرژەوەندی گشت هاوڵاتیانی عێراقیشدایە. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان پەرلەمانتارانی بەڕێز، ئەمە ئەو زانیاری و بەرچاو ڕوونیانە بوون کە بە پێویستم زانی ئەمڕۆ بۆ ئێوەی بەڕێز بخەمە ڕوو. دواتر حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی ڕاپۆرتێکدا بە داتا و وردەکاری پێویستەوە کۆی چالاکی و زانیارییەکان دەخاتە بەردەست ئێوەی بەڕێز و ڕای گشتی. لێرەدا بە پێویستی دەزانم سوپاسی خۆڕاگری خەڵکی هەرێمی کوردستان بکەم بۆ تێگەیشتنیان بۆ ئەم دۆخە سەختە و ئەو ئاستەنگانەی ئێستا ڕووبەڕوومان بۆنەتەوە. دڵنیام بە پشتیوانی و هاوکاری و پشوودریژی ئێوەی بەڕێز ئەم ڕۆژە سەختانەش تێدەپەڕێنین و هەرێمی کوردستان بەرەو قۆناغێکی پێشکەوتووتر و گەشەسەندووتر هەنگاو دەنێت. هەر شاد و تەندروست بن. زۆر سوپاس. زۆر سوپاس. بەڕێزان ئەندامانی پەرلەمان پشوویەکی 10 دەقەیی وەرەگرین، لە 11:15 دێینەوە ناو هۆڵەکە.